спілкувалися і потім мені сказали, یەکێکە لە قوربانیانی دەستدرێژی. немає води у нас, треба піти набрати. سێ مانگی سێ کاتێک لەگەڵ بنەماڵەکەی نانی ئێوارەیان دەخوارد، چەند سەربازێکی ڕووسی بە سەرخۆشی دێنە نێو ماڵەکەیان. Це спочатку пройшло یەکێک لە سەربازەکان بە وتنی ڕستەیەک ئەوەی دەیەوێت جێبەجێ دەکات. в кінці села. Потім мені сказали, можна чай. Говорю, немає води. ئەوان داوای چاو ئاویان کرد بەڵام لە نێوماڵ ئاو نەبوو. من چوم لە حەوشە ئاو بێنم. یەکێکیان لەگەڵم هات و لە دەرەوە پێی وتم دەتەوێت بە زۆر پێتی بکەمیان خۆت دەزانی من چیم دەوێ. من 15 خولەک دەرفەتت پێدەدەم بیری لێ بکەیتەوە. من زۆر ترسا بووم و دوای 15 خولەک وتم باش. За себе не ручаюсь. Ну, понятно, прошло 15 минут, я сказала, хорошо, тому що я боялася. Один прийшов перший, коли вони тільки заїхали. لە ماوەی مانگێکدا سێ جار دەستدرێژی سێکسی کراوەتە سەری. بەشێک لە سەربازەکانی رووسیا بەردەوام لە ماڵی ئەماندا ماونەتەوە. Були п'яні. Ну, це не ті, що до нас приходили, це якісь... من لە ماڵ دەرچووم کە خواردن بهێنم. یەکێک لە سەربازەکان کە من نەمدەناسی و پێشتر لە ماڵی ئێمە نەبوو لە باخچەی ماڵی دراوسەکەمان منی گرت. ئەو بە تەواوی سەرخۆش بوو و چەند فیشەکێکی لای گوێم و سرم تەقاند و دەستدرێژی کردە سرم. ژیان بەردەوامە و من دەبێ بەردەوام بم چونکە من کوڕێکی 13 ساڵانم هەیە. Якщо не нагадують, то більш-менш. ئەو جۆرە کە دانیشتوانی ئەم گوندە باس دەکەن هێزەکانی رووسیا بۆ ماوەی یەک مانگ بە بەردەوامی بەنێو ئەم شەقامانەدا هاتوچۆیان کردو بە جۆرێک کە زنجیری تانکەکان بەڕوونی لەسەر کۆڵان و شەقامەکانی ئەم گوندە دیار. هەر لەم شەقامە دەستدرێژی کراوەتە سەر دایکێک و کچەکەی. بەپێی ئامارە سەرەتاییەکان تەنیا لە ناوچەکانی دەوروبەری کیێف دەستدرێژی کراوەتە سەر 106 ژن و کچ کە بەشێکیان دووگیانن. Знаєте, я насправді дуже рада. ڕەنگە هەواڵی ئەو کوڕە 11 ساڵانەتان بیست بێت کە دەستدرێژی کراوەتە سەری. وای لێ هاتبوو کە بە تەواوەتی نەی دەتوانی قسە بکات. بەڵام من بەردەوام لەگەڵی قسەم دەکرد و ئەو وێنەی بۆ دەکێشام. ئەمڕۆ دایکی تەلەفۆنی کرد و گوتی ئەمڕۆ دەستی بە قسەکردن کردووە. گوندی دروژنیا بە دووری 60 کیلومتر دەکەوێتە باکووری شاری کیێف. دانیشتوانی ئەم گوندە لە سەرەتای مانگی سێ تا کۆتاییەکەی لەژێر چاودێری و هەڕەشەی هێزەکانی رووسیا بوون. ئەوان گوندەکەیان چۆڵ کرد. بەڵام بیرەوەریە تاڵەکان بۆ ژنانی گوند بەجێماوە. دڵنیا ڕەحمان، ڕوودا و گوندی دروژنیا.